مخم هەموو ساێنی ئاینی بۆیە ئەو جماوەرە زۆرمان خڕ بووە باوە ناکەم کەسمان مەگەر ئیشی بێ جێما بێ دەبرەوە کارێکی پیرۆزە هەنی کارێک نی ئینسان برێ بۆ فلان حیزبیکەم یا فلان کەسێککەم یا بۆ کێیکەم کارێکە زۆر خۆشەکە ئینسان برێ حەزەکەم ڕزگار بم لە هەموو دنیادا یعنی بەنامە زۆر عجایبە کە کە میلەتی کورد وای لێ بێ بڵێن ڕزگاری تەوێ یا ژێردەستەی بڵێ وەڵا ژێردەستەی موێ بەلام و لای وەکفی خواوایە بۆ ئێمە مەساینی ئاینی هەمیشە و هەموو کات لەگەڵ ڕزگاری کوردن لەگەڵ مافی مرۆڤن لەگەڵ ڕزگاری هەموو بەندەیەکن لە شوێنماری خۆشیان نەخوازەڵا میلەتی گەلێک بۆیە ئێمە بە پیرۆزمان زانیوە و هەموو مامۆساکان خڕبووین بۆ ئەوەی ئینشاءاللہ پشتگیر بین بۆ ئەوەی بەبەرێ بۆ ڕزگاریمان لە دەست چەوسانەوە بەلێ بکەین ئینشاءاللہ.